لا درێژی یاریەکانی خولی نایابی کوردستان و لا هەفتەی چواردەم یعنی سی ساڵی میوانداری یعنی دەربەندیخانی کرد هەردوویانە هەوڵی بەدەستهێنانی سێ خاڵی یاریەکەیان دەدا سید صادق بەو گۆڕانکاری کە ئەنجامی دابوو بەئێستر دەمرا لە دەربەندیخان لە گێمی یەکەمی یاریەکەدا سید صادق توانی لە خولەکی 43 لەلایەن یاری زانفەرمان عوسمانەوە گۆڵی یەکەم تۆمار بکات لە گێمی دووەمی یاریەکەشدا سید صادق هەوڵی یەکلاکردنەوەی ئەنجامی یاریەکەی دەدا دەربەندیخانیش بەردەوام لە هەوڵدانە بوو بۆ تۆمارکردنی گۆڵی یەکسانی بەڵام سەرجەم هەوڵەکان شکستی هێنا یاریەکەش بە هەمان ئەنجامی گێمی یەکەم با گۆڵێکی بێوەڵام لە سوودی سی صادق بە کۆتە هات و سێ خاڵی گرنگی دەستەبەر کرد پێشەچی ئێمە توانیمان گۆڕانکاری بکەین دوایە و دوو شکستە بەڕاستی لەسەر هەڵەکانیشمان کرد و توانیمان زاڵ بین بەسەر ئەو هەڵانەی کە هەمان بوو سوپاس بۆ خوای گەورە توانیمان ئەمڕۆکە بەم سەرکەوتنە ئەم هاندەرە خۆشەویستەی خۆمان شاد کەینەوە بە سەرکەوتن سوپاس بۆ خوای گەورە داوای لێبوردن لە هاندەرانی شاری دەربەندیخانەکەین پیرۆزبایی لە یانوشتی سی صادق و هاندەرە خۆشەویستەکەیانەکەین بەڕاستی ئەمڕۆ وەکو پێویست نەبووین بەڵام لە گێمی دۆمە هاتینە کەش هەوای یاریەکە بەڵام دەفەتیشمان بۆ هەبوو بەڵام نەمانتوانی سیغلالی ئەوە بکەین دووبارە پیرۆزبایی لە یانوشتی سی صادق ئەکەین و ئینشاءڵا خۆمان ڕێگەخێنەوە بۆ یاریەکانی ئایندە و بەتایبەتی لە ناو یاریگای خۆمان کە دواگەڕە لە ناو یاریگای خۆمان یاریمان هەیە ئینشاءڵا ئامادەکاری تەواو ئەکەین بۆ ئەوەی لە کێبەرچەکان دوانەکەین لە ناوڕاستی کێبەرچەکان بمێنینەوە تا ئێستا یانەی سی صادق 12 یاری ئەنجام داوە و خاوەنی 18 خاڵە یانەی دەربەندیخانیش لە 13 یاری تەنە 16 خاڵیان کۆ کردووەتەوە سوێی محەممەد کەناڵی ئاسمانی پەیام سید صادق